السلام عليكم هاوڕێیانی عزیز، من نیگا ئیمادم ئینشاءالله ئەمڕۆش لەگەڵتانە ئەبم بۆ باسکردنی لێکچەری دووەمی ئەماینۆ ئەسیدەکان. یەکەم شت ئێمە باسی ئێنزایم و ڕێگوڵەیشنی ئێنزایمەکەن. ئێنزایم چییە؟ are naturally produced proteins that act as biological catalysts. کەواتە ئێنزایم بە شێوەیەکی سروشتی لە پڕۆتینەوە دروست بووە و وەکو هاندێرێکی بایۆلۆژی لە لەشە کارەکە. واتە چی؟ واتە they help speed up chemical reactions in organisms body. و هەروەها ئەم chemical reactionانە چۆن speed upەکە یان ئەم پرۆسەیە چۆن بەدەست دێ؟ ئەڵێن لەو کاتێکە ئینزایمەکە بە سەبستریتێکەوە ئەبەسترێ. ئەم سەبستریتە چییە؟ کۆمپلێکسێکە، complex molecule that intercell and upon which enzyme act. واتە چییە؟ واتە سەبستریت بریتێ لە کۆمپلێکسێک کە ئەچێتە ناو خانەکە و ئینزایمەکە کاری لەسەر ئەکا. و ئەو ئینزایمەش بۆ ئەوەی کار لەسەر ئەو سەبستریتە بکە پێویستە سەبستریتەکە بایند بێ بە ئینزایمەکەوە. باشە؟ Each enzyme type has specific substrates to which they can bind. هەر جۆرێکی ئێنزایم سەبستریتێکی تایبەت بەخۆی هەیە کە ئەتوانێت پێی وێ ببەسترێ و لە دوای ئەوەی کە پێی وێ بەسترا ئینزایمەکە چیەکە؟ برێکداونی ئەو سەبستریتە ئەکا بۆ smaller products، باشە، that can be processed by the organism's body into energy. کە دوایی ئەتوانین ئەم سەبستریتە کە ئینزایمەکە برێکداونی ئەکا بۆ ئەوەی کە smaller product دروست بکە، لە دوای ئەوە زیاتر پرۆسەکە بەردەوامە بێ هەتاوەکو ئەو کاتی ئەو سەبستریتە ئەکرێت بە ئینەرجی. All enzymes should not be activated at the same time or in the same cell. کەواتە هەموو ئینزایمەکان کە لە لاشەیە هەیە لە هەمان کاتا و لە هەمان سێڵە ئەکتیڤیت نابێ بکرێ. بۆ نمونە تۆ ئینزایمانی کە لە گەدەیە هەیە نەکرێ هەمانە و ئینزایمانە لە خانەکانی مێشکیشە ئەکتیڤیت بکرێ، یاخود بۆ نمونە تۆ کاتێک چەوریەکە خۆی کۆمەڵێک ئینزایم ئەکتیڤیتە کرێ کە کۆمەڵێکی تر ئەکتیڤیت ناکرێ. Instead, enzyme regulation should occur. ئەی باشە ئەمە چۆن بەدەست دێت؟ طبعاً لە ڕێگەی enzyme regulationەوە. واتە خانەکان سیستمێک بەکارێنن کە پێوترێ enzyme regulation is careful control system of enzyme in which some enzyme are turned on while others are turned off. کەواتە ئێمە سیستەمی ئینزایم ڕێگوڵەیشن بەکارهێنین لە لاشەی خۆمانە بۆ ئەوەی هەنێک لە ئینزایمەکان ئەکتیڤیت بکرێ و هەنێکی ئەکتیڤیت نەکرێ و لە هەمان سێڵیشە هەمووی ئەکتیڤیت نەکرێ. بۆ نمونە هەموو ئەو جۆرە ئینزایمانێک کە تۆ لە لاشەیە هەتە ناکرێ هەر هەمووی لە یەک سێڵە ئەکتیڤیت بکرێ. و ئەم ڕستەی ئێرەش دووبارەیە با بڕۆین لەسەر ئەم سلایدە. باسی چیەکە؟ بۆ نمونە تۆ ئەمە سەبستریتێکت هەیە و لێرە ئەمە ئەکتیڤ سایدە. ئەکتیڤ ساید چییە؟ ئەو شوێنەیە کە لەسەر ئینزایمەکە هەیە کە ئەم سەبستریتە بایند دەبێ پێوەی. لە دوایەوەی کە سەبستریت و ئینزایمەکە بایند بوون لێرە چی دروستە بێ؟ ئینزایم سەبستریت کۆمپلەکس تێکت بۆ دروستە بێ و ئەلێرەیە تا ڕادەیەک ئینزایمەکە شەیپی خۆی ئەگۆڕێت. چوێگە لێرە سەیری بکەیت بە تەواوەتی سەبستریتەکە تەواوکاری شێوەکەی نییە، یەک تۆز گۆڕانکاری هەیە لێرە ئەگە لێرە سەیری بکەیت، بەڵام لێرە ئیتر بە تەواوەتی ئینزایمەکە چیەکە؟ changes shape slightly as substrate binds. لە دوای ئەوە ئینزایمەکە چی دروستەکە؟ پرۆدەکتەکەی خۆی دروستەکە. کەواتە لە سەبستریت کۆمپلەکسەوە لە ئینزایم سەبستریت کۆمپلەکسەوە گۆڕێ بۆ ئینزایم پرۆدەکت کۆمپلەکس. و لە دوای ئەوەش چی ئەکا؟ ئەم ئینزایمە پرۆدەکتەکەی خۆی ڕلیزەکە. باشە؟ سمۆڵەر پرۆدەکتەکەی یان هەر پرۆدەکتێک کە دروستی کردووە ڕلیزی ئەکا. Enzyme and substrate bind forming an enzyme substrate complex and the enzyme breaks down the substrate. و ئەوەش بزانین کە ئینزایمەکان تەنها کاریان ئەوە نییە کە برێکداونی سەبستریتەکان بکەن، هەنێک جار بۆ نمونە دوو سەبستریتە بایندینیانەکەن بەیەکەوە. و ئێمە ئێستا لێرە دین باسی جۆرەکانی enzyme regulation ئەکەین کە لاشە بەکارهێنێ. There are certain factors that help regulate enzyme that include genetic enzyme regulation, compartmentalization, substrate concentration, degradation of enzymes, alteration of environmental factors, modification of zymogenes, covalent modification, allosteric regulation, and inhibition. کە ئێستا دانە بە دانە باسی هەرهەموویانەکەین. یەکەم دانە باسی چیەکەین؟ باسی genetic regulation ئەکەین. Genetic regulation چییە؟ ئەڵێن یەکێکە is one of the many mechanisms that regulate enzymatic activity. باشە ئێمە لە ڕێگەی جینەوە ئەتوانین ئەکتیڤیتی ئینزایمەکان ڕێک بخەین. چۆن؟ It is achieved by regulating
how many enzymes are produced by the organism's body. If the body needs more enzyme to be produced, then induction of the gene producing the enzyme takes place. الله اگر لاشه انزایمی زۆرتری پێویست بێ ئەو کاتە جینەکان هانەدرێن بۆەوەی ئینزایمی زیاتر دروست بکەێت. طبعا ئینزایمشتمان لە پرۆتینەوە دروستەکرێت کاتە جین ئەکسپرێشن ڕوەدا. ئەگەر بۆ نمونە لاشە پێویستی بە ئینزایمێ بێ ئەوە جین ئەکسپرێشنی زیاتر ڕوەدا. Then, okay, on the other hand, if the body need fewer enzyme to be produced, then the gene producing the enzyme is repressed. باشا لو كاتا شيكري ناهلري كأو جينا expression زياتر بكابو أو إنزيمة شكيتر تاو لاشا بيوستي بينا ماوا جوري دومان compartmentalization أمان إنزيمة كتشيلي أكري enzymes are also regulated by compartmentalization أمان يعني شي which mostly occurs in eukaryotic cell. During compartmentalization, enzymes are separated by cellular membranes that restrict their movement to a certain compartment, usually a cell organelle. ليرة إنزيمة تشيلي أكري إنزيمة تايبتمنت أكري ب compartmentي تايبتمندي cell بونمونا أو إنزيماني كلميتوكوندريا كاركن هەمانە و ئینزایمانەی نییە کە لە لایسۆسۆما کارەکەن یاخود لە ڕایبۆزۆما کارەکەن. بۆیە لێرە ئێمە ئەڵێین کە ئەم ئینزایمە تایبەتمەندە بە کۆمپارتمنتێکی ئەو سێڵە بە شوێنێکی تایبەتی ئەو سێڵەوە بە ئۆرگانێڵێکی سێڵەکەوە. This means that such enzymes are only able to function inside the compartment and will not be able to reach substrate outside of that compartment. يعني ئەم ئینزایمە تەنها لەو کۆمپارتمنتی سێڵا بۆ نمونە لە مایتۆکۆندریایە ئەتوانێت کار بکات و ئەگەر بچێتە شوێنێکی تری سێڵەکە و بچێتە ناو ڕایبۆزۆم بچێتە ناو لایسۆسۆمە ئەوە ناتوانێت سەبستریت باینډینگ بکات و ئیشی خۆی بکات لەوێ. This method of regulation can also provide the right environment for enzymatic activity to occur. اینجا لێرە باسی چیەکە نمونەیەکمان بۆ هێنێتەوە ئەڵێ an example of this type of enzymatic regulation can be found in the enzymes localized to lysosomes. یعنی ئەو ئینزایمانی کە کەونە ناو لایسۆسۆمەوە نمونەیەکی باشن organelles that help break down cellular materials. طبعا ئێمە زانی لایسۆسۆمەوە ئۆرگانێڵەیە کە cellular materialەکان break downەکە. طبعا لە ڕێگەی چیەوە لە ڕێگەی ئینزایمەکانەوە کەواتە ئینزایمانی لە لایسۆسۆما هەیە ناکرێت لە کۆمپارتمنتێکی تری ئۆرگانێڵێکی ترا هەبێ یاخود لە سێڵێکی ترا هەبێ. Another example is the enzymes localized to mitochondria, which can reach an extreme internal environment compared to the rest of the cell. These conditions, a relatively higher temperature and pH, allow the function of certain enzymes to be enhanced. کەواتە پلەیەکی گەرمی بەرزتر و pHەکە ئەوە دیاری ئەکا کە ئەم ئینزایمە فانکشنی لە چ کۆمپارتمنتێکی سێڵەکەیە بێ. وەکێکی تر لە ڕێگەکانی ئینزایم ڕێگولیشن بریتە لە substrate concentration. ئەمەیان ئەڵێ is another method for enzyme regulation during which the number of substrates available is controlled. کاتەڵێکی هەتا وەکو ڕێژی سەبستریتەکەمان زیاتر بێ if substrates are not readily available for enzymes to bind and break down them, then enzymes will not be activated even though there may be many enzymes available. ئەڵێ هەرچەندە کە ڕێژەی سەبستریتەکە کەم بێ با ئینزایمیشت زۆر بێ بەڵام ئەوە ناتوانێت ئەکتیڤیتی ئینزایمەکان بکا بۆ ئەوەی کە کاری خۆیان ئەنجام بدەن. Degradation of enzymes ئەڵێن چی؟ Enzymatic degradation also regulates the number of enzymes available to bind and break down substrate. ئەڵێ چی؟ degradation of enzyme یان enzymatic degradation بە هەمان شێوە ڕێگولیتی ئەوە ئەکا کە ئایا تا چنێک ئینزایم لە ناو سێڵەکەیە هەبێت و برێکداونی سەبستریت بکە. ئەمە چۆن ئەکرێ؟ ئینزایمێکمان هەیە لە ناو سێڵەکەیە بۆ نمونە
breakdowni ئینزایمێکی ترەکە واتە ئینزایمەکان خۆیان تێکەشکێنن باشە themselves ئینزایمەکان خۆیان تێکەشکێنن بۆ ئینزایمێک دێت کە ئینزایمێکی تر تێک ئەشکێنێ ئەو ئینزایمێک کە تێک شکاوە ئیتر تەواو ناتوانێت باینډین بێت و بەمەش ڕێکخستنی ئەو ئینزایمە کراوە کە ناتوانێت ئیشی بکات لەناو سێڵەکەیە ئەڵێ however substrate can also be degraded لەم کاتەشە یعنی تۆ بۆ نمونە ئینزایمێکی تر تێکەشکێنێت لەوانەشە لەو کاتە سەبستریتیش تێک بشکێنرێت alteration of environmental factors گۆڕانکاری لەسەر environmental factorەکانس Enzymatic activity can also be regulated through the alteration of environmental factors. There are certain environments in which enzymes function at their best. In particular, enzymes have a specific temperature and pH ranges that facilitate their activity. طبعا يما enzyme كان هروكوت مان لتمبريتشري تابت بخوانا ولا pH تابت بخوانا أتوانا كاري خوان أنجام دن بلا ما قربتو أم temperature و أم pH دسكاري بكريتو قران كاري بسرع بي أو كاتتو environmental factor أو enzyme قوريو ناتوانت بباشي كاركاني خوي أنجام دن. Enzyme regulation takes place by changing the temperature or pH level, thus affecting enzymatic function. Modification of zymogenes. Modification of zymogenes چیه؟ جار ببزنی zymogen خویشه. Zymogen also called proenzymes are inactive enzymes. يعني و enzymes که للاشياء هن بلاميشتا active نين that can become active enzyme كأيما أتوانين أو enzymes active بكين. Zymogenes need a chemical modification كواتا zymogenك PVC بچی هي PVC ب chemical modification يك هي بو أوي active به oftentimes by other enzymes هني جاللين enzyme ترو chemical modification بسر أم zymogen يدتو activate يكا a control mechanisms at the level of chemical modification of zymogenes manages the production of activated enzyme كواتا ألين شي ألين أو control mechanism كا chemical modification كا بكاره هندي زور جرينجا بوي كزايموجينا كا activate بكاته وياخد أبد ببرع وبريوي كزايموجينا كا activate بكره. Covalent modification. Some enzymes are regulated by covalent modification, a mechanism that involves covalent binding of a singular molecular group. أما الشيء يعني بون بندرس بوني بندي هاوبشة أو إنزيمة بندي هاوبش دروسكات لقل موليكيول ترابو أويكا activate بي وكو شي بون منا لكاتي phosphorylation لكاتي acetylation يعني methylation أمانا chemical modification يعني covalent modification كوا أكات أم إنزيمة activate بي. Through this method, enzyme regulation takes place by addition or subtraction of the molecular group. كواتا يان أواتا molecular group أخريت السريتر فوسفور ب أسيتال كو أي ب يان مثيل ب أخريت السري ياخد ليدر كريبا مش أو إنزيمة شيء ب أو إنزيمة أكتفة ب. Allosteric regulation أمشيا allosteric regulation is also a common means to control enzymatic activity واتا أميشيا زور كومنة كابكاري هندل enzymatic activity على العشاء through what is allosteric regulation achieved regulatory molecules activator molecules that turn on or inhibitor molecules that turn off enzymes bind to an enzyme's allosteric site أمشيا لكاتي allosteric regulation إما أو إنزيماني كهمانا إموت من active site هي كسبستريتي بيو بس لو allosteric site من هي allosteric regulator كاني بيو بس ريك إيتر يان inhibitor يان activator كبيو أبستريت وأكا أم إنزيم يان active بي يان inhibit بي و allosteric site أو شوينية كموليكيوليك أبستريت بو إنزيمه كشيبي خوي جورد وهروها كشيبي خوي جوري لو كاتيا فانكشن كشي أجوري بلام أمتشيا أو أكتيفيتره يعني أو هي إنهيبيتره كهرمون نية إيش كهرمون كان بشوني تابد بخوانه وأبسترين هن جارب أكتيف سايتا كانوا وأبسترين بو أويكا إنهيبيتر بن ياخد أكتيفيتر بن أكتيفيتر بن بلام
ام allosteric moleculeانه با allosteric site ابسترين كهرمون نين allosteric regulator كان امانه هرمون نين چونکه هنيك لإنزيم كان بهرمون regulation اكرن. Changing the shape of enzyme affect the shape of its active site, the site where enzymes bind to their substrate. كاتا اگر بيتو shape enzyme بغوري او كاتا active site كشي اغوري. If the shape of the enzyme's active site and the substrate do not match, then they cannot bind to each other and the substrate is not broken down. Note that a change in shape could also lead to an enhancement of enzymatic substrate affinity, thus increasing the number of substrates that are broken down. كاتا الله هرچنده که گۆڕانکاری لە شێوەیە ئێمە بتوانین ئەنجامی بدەین بەسەر و ئینزایمەیە ئەو کاتە زیاتر گۆڕانکاری بەسەر ژمارەی سەبستریتەکانە دێت کە ئێمە ئەتوانین برێکداونی بکەین. One of the mechanisms of allosteric regulation is feedback inhibition. باشە بۆ نمونە What is feedback inhibition? Feedback inhibition occurs when the product of a metabolic pathway acts as the regulator. يعني بو نمونە ما citric acid cycle مان هەیە کە هەنێک لە ئەو مادانەی کە لە citric acid cycle خۆیان دروستە بن ئەبن بە inhibitor بۆ ئەو ئینزایمی پێش خۆیان. باشە کەواتەمە پێوترێت feedback inhibition کە بۆ نمونە لە metabolic pathwayەکە ئەو مادانەی کە دروست بوون ئەو پرۆدەکتانەی کە دروست بن وەکو چی کارەکەن وەکو regulator کارەکەن. It is an example of inhibition, another enzyme regulation mechanism. طبعا مشهر نمونەیەکی تری inhibition کە تۆزێکی کە باسێکن لە enzyme regulation بەکارهێنرا کە ئەمەتانێ. Inhibition چییە؟ An inhibition is a molecule or inhibitor is a molecule that binds to an enzyme to hinder its function. كاتا inhibitor كان أو moleculeانه كأبستري بإنزيم وبو أويك functionكي نهيلة. There are three types of inhibition methods: competitive inhibition, uncompetitive inhibition, and non-competitive inhibition. Competitive inhibition چیە؟ لێرەیە ئەمە چی ڕوئەدا؟ ئەڵێ مۆلیکیولەکە چی پێدێ کە پێوترێت competitive inhibitor binds to the active site of the enzyme and compete with the enzyme substrate. کەواتە لێرەیە بۆیە پێوترێت competitive چونکە بە active site ئینزایمەکە و ئەبەسترێ و هەروەها ڕکابەری ئەو ئینزایم substrate ئەکەواتە ناهێڵێ substrateەکە ببەسترێ بە ئینزایمەکەوە. This mechanism reduces enzymatic activity because it decreases the number of substrate able to bind to the enzymes. The competitive inhibitor is not broken down by the enzyme. كاتا competitive inhibitor كان أمانة خوان broken down نكرن للاين enzyme كوا. Even though its shape is similar to that of the substrate, it's not a perfect fit or for breakdown. كاتا أما هرچندك competitive inhibitor similar با substrate ئینزایمەکەوە بەڵام لەگەڵ ئەوەشە perfect فیتێک نییە بۆ ئەوەی کە ئینزایمەکە breakdowni بکات تەنها وەکو inhibitor کارەکات و تاو نایڵێکە substrateەکە بە ئینزایمەکەوە ببەسترە. Uncompetitive inhibitor ئەمەیان چییە؟ یاخود پێش یەوترێت anti-competitive inhibition occurs when the inhibitor binds to the complex formed between an enzyme and its substrate. كاتا أمد شيا أم inhibitor bind به بو complexy كلينيوان enzyme كو substrate كيادروز بوا. This binding ultimately hinders the enzyme's function and prevents the breakdown of the substrate. كاتا أما ليري بأكتف سايت هنا بس ربو بو complexy أبسري كلينيوان enzyme كو substrate كيادروز بوا. A non-competitive inhibition شيا أما the inhibitor binds an area other than the enzyme's active site. باشا بهر شوينيكي ترو أبسري جگل active site كأويش چيا؟ This binding causes change in the shape of active site that prevents the enzyme from binding to its substrate. This is a type of allosteric regulation. جوري كي allosteric regulation كوتمان
بە ئەکتیڤ سایتەکەەوە نابەسترێ بەڵکو بەچیوە بەسترێ توانین بڵین بە ئەلۆستێریک سایتەکەەوە ئەبەسترێ. ئەمیش سەمەری هەرباسی بابەتەکانی پێشووترە خۆتان ئەتوانن بیخوێننەوە. Nitrogen metabolism and the urea cycle. Amino acid play key roles as precursors to nitrogen-containing compounds. کەواتە ئەماینۆ ئەسیدەکان بۆ ئەو کۆمپاوندانەی کە نایترۆجینیان تایە وەکو پریکۆرسەرێک کارەکەنەوەتە وەکو پێکهاتێکی بنەڕاتی و پێکهاتێکی سەرەکی کارەکەن. نمونەی کەمان هەیە نیکۆلۆتایدەکان و نیورۆترانسمیتەرەکان و هەروەها وەکو سەبستریتێک کە بۆ پرۆتین سنتسیس گرنگە ئەماینۆ ئەسیدەکان بە هەمان شێوە و هەروەها ئێمە ئەماینۆ ئەسیدەکان ئەتوانین ئۆکسیدیشنی بەسەرابێنین بۆ دروستکردنی energy production or storage. Unlike carbohydrate and lipid metabolism, we must be concerned with the status of both carbon and nitrogen-containing moieties when discussing the metabolism of amino acid. کەواتە ئێمە کاتێک باسی مێتابۆلیزمی ئەماینۆ ئەسید دەکەین بە پێچاوانی لیپید و کاربۆهایدرێت مێتابۆلیزمەوە ئەبێ باسی هەردوو بەشی کاربۆنەکە و باسی نایترۆجینەکەشی بکەین کە چیان بەسەرادێ لە مێتابۆلیزمەکەیە. In case of amino acid, nitrogen is released as ammonia, NH3. باشە ئەو ئەماینۆ ئەسیدە کە مێتابۆلیزمی بەسەرادێ یەکەم جار ئەمۆنیاکە بە شێوەی یەخو نایترۆجینەکە بە شێوەی ئەمۆنیا بە شێوەی NH3 release بێ و لە physiological pH the majority of ammonia is present as an ammonium ion NH4 plus. It is important to note that only ammonia can across cellular membranes. کە گرنگە ئەوە بزانین ئێمە تەنها ئەمۆنیا ئەتوانێت بە پەردەی خانی زیندەوەرانە تێپەڕ ببێ بەڵام ئەمۆنیۆم بە پێچەوانەوە وانیە. The majority of ammonia is incorporated into urea. زۆربەی ئەمۆنیاکە ئەکرێتە چی ئەکرێتە یوریا لە لیڤەرە طبعاً و لە هەروەها لە کدنیە ئەو یوریا دەرەدرێتە دەرەوە کەواتە یوریا خۆی لە لیڤەرە دروست ئەکرێت لە ئەو نایترۆجینە و لەو ئەمۆنیایەوە کە لە ئەماینۆ ئەسیدەوە دەرەچێت و هەروەها لە کدنیەوە ئەکرێتە دەرەوەی لەش یوریا کە لە ناو یورنا هەیە. While the remaining carbon-containing skeleton is oxidized or utilized in other anabolic pathway, نمونە گلوکۆنیۆجێنسیسمان هەیە و هەروەها ئەو کاربۆنەشی کە ئەمێنێتەوە ئۆکسیدایز دەکرێت یاخود بەکارهێنرێ لە ئەنابۆلیک پاثوەیەکانی ترا بۆ دروستکردنی گلوکۆز گلوکۆنیۆجێنسیس بریتێ لە دروستکردنی گلوکۆز لە نەن کاربۆهیدرێت سۆرسەوە. Transport of nitrogen via amino acid. نایترۆژین چۆن ئەگوازرێتەوە لە ڕێگەی ئەماینۆ ئەسیدەکانەوە. The amino acid pool is continually in flux and can be influenced by both dietary protein consumption as well as normal protein turnover within the tissues. کەواتە ئێمە ئەو ئەماینۆ ئەسیدانەی کە فریە لە ناو لاشەیە بە شێوەیەکی بەردەوام ئێمە ئەتوانین لە خواردنەوە بەدەستیان بێنین dietary protein consumption و هەروەها لە لاشەشە لە ڕێگەی تێکشکاندنی پرۆتینەکانەوە یان ئەتوانین بڵێن protein turnover ئەتوانین ئەو ئەماینۆ ئەسیدانشمان دەست بکەوێت واتە free ئەماینۆ ئەسیدمان دەست بکەوێت. Given that the major site of nitrogen disposal is the liver. کەواتە شوێنی فڕێدانی نایترۆژین بریتێ لەکوێ بریتێ لە لیڤەر چکۆتمانەکرێتە یوریا و ئەویش لە ڕێگەی کدنی و دێتە دەرەوە. A mechanism for transport of excess amino acid nitrogen from the peripheral tissue to the liver is in place. واتە ئەو میکانیزمی کە ئێمە لە ڕێگەیەوە ئەتوانین ئەو نایترۆژینە لە پریفرال تیشوەکانەوە بگوازینەوە بۆ لیڤەر لە لیڤەریشەوە بکرێتە دەرەوە ئەم کردارە بەردەوامە بێ. Both alanine and glutamine play essential role as non-toxic carriers of ammonia from peripheral tissue to the liver. کەواتە ئێمە دوو ئەماینۆ ئەسیدمان هەیە کە ئەتوانێت ئەو ئەمۆنیایە لە پریفرال تیشوەکانە بگوێزێتەوە بۆ لیڤەر کە non-toxic carrierن کە توکسیک کاریەرن ئەوانش بریتین لە چی و چی بریتین لە ئەلەنین و گلوتامین واتە کاتێکە لە ناو بڵد ڤێزڵەکانە هەیە نابێتە هۆی هیچ تۆکسینێک لە لاشەیە. To generate alanine and glutamine for transport, amino acid can undergo transamination reaction و بۆ دروستکردنی ئەم ئەلەنین و گلوتامینێک کە ئێمە پێویستمانە بۆ گوێزانەوەی ئەم نایترۆجینە ئەوە پێویستە transamination reaction ڕوو بدە کە transamination reaction بریتێ لە چی بریتێ لە موڤمنتی نایترۆجینەکان باشە موڤمنتی نایترۆژین چۆنی یعنی با ئێستا باسی بکەین. Aminotransferases are a family of enzyme. باشە aminotransferaseەکان کۆمەڵێک enzymen which require
pyridoxal phosphate PLP يعني باشا وكو cofactoric PLP يعني as a cofactor to help transfer nitrogen from amino acid onto keto acid backbone كواتا إما MPLP للاين amino transferase كان وبكاره هنريبو أو كأمونياكا ياخد نيتروجينك الأمينو أسيدكو بجوزرتو بوسر شي بجوزرتو بوسر keto acid backbone يعني alpha ketoglutarate. These enzymes do not free ammonia. أم إنزيمان ولا أمونيا ناكا كفري بلكو تشي أكا ترانسفيري أكا واتا لا أمينو أسيدكو إجوازتو بوسر keto acid in exchange or transferase reaction. Alanine aminotransferase ALT and aspartate aminotransferase are common and clinically relevant transferases. وأودو أنزيمي كزور أم كردار أنجامدن بريتيل AST و ALT. AST will preferentially accept aspartate and transaminase it in a reaction with alpha ketoglutarate, the keto acid of glutamate, to generate oxaloacetate, the keto acid of aspartate and glutamate. ليه بسيري أم reaction أبكين أما aspartate من هي وأمش alpha ketoglutarate من هي وأمش AST aspartate aminotransferase دي شيء أكا طبعا PLP بكاره هنا وكو كوفاكتريك نيتروجينك لا aspartate أجوزته بصر alpha ketoglutarate كاتيجو نيتروجيني بدسته هنا أبي بجلوتاميت كاتم جلوتاميت ما درست كرت و أوي كأمينيته ولا أسبارتيتك كنيتروجينك اللي بوتو شي دروسك أوكزالو أسيتيت دروسك كاتي استجلوتاميتو أوكزالو أسيتيت ما درست كر لخانك يا ودواي ودين سيري أمسة إنزيمش أكين كبريتي لشي glutamate dehydrogenase, glutamine synthetase and glutaminase. In addition to transaminases, there are 3 other enzymes that play essential roles in nitrogen transport. Glutamate dehydrogenase is present in most tissue and is one of the few enzymes able to fix or free ammonia. كواتيان أوتا ammonia free أكا أو nitrogen free أكا يانيش أوتا أي بستيبا substrate كتير أوكي سبا سيكين شوني أم كردارة أنجام دا ومن لجياتي أوي بما همو شرحت عن بباسكم ديم لميونية زور بجواني بوتان شرحكم بو نمونا أما glutamate دروز بو glutamate چن أمينو أسيدي چن أمين جروبي بيوي يك أمين جروبي بيوي أم glutamine synthetaseا دي چي أكا أمونيا كتير هنا أي بسته بجلوتاميت أو بدرس كني glutamine لدواي أم glutamina إسا دو أمين جروبي بيوي ديد بو liver لليفرا بهمان شوى جلوتامينيز من هيك أم جلوتامينيز دي شي أكا يكك لا أمونيا كان لي أكاتوا وأو أمونيا شبو يوريا سايكل شي دروسة بت جلوتاميت دروسة بت أم جلوتاميتيش للاين جلوتاميت ديهيدروجينيزو بهمان شوى نيتروجينكي لي كريتوا يهو أمونيا كي لي كريتوا أيش أرواد بو يوريا سايكل وألفا كيتو جلوتريت دروسة بت ليرشا أقربين سيري مصلكة بكين أما مصل سيلكا جلوكوزكا لليفروا ديت بو مصل سيلكا جلوكوزكا بايروفيت دروسكا وهروها ليرة شي من هي نيتروجين ياخد لأمينو أسيدوا نيتروجيني كي ترمان هي كأيش أتواني بلين إن الشثريوكا كهمانا ليرة جلوتامي ديهيدروجينيز ببيشواني إيروا شي أكا أم نيتروجين أخات السر ألفا كيتوغلوتريت جلوتاميت دروسكا لدواي أو جلوتاميتا لقل بايروفيتكا ترانسفريزي أمونيان بيكري لرقيكي ألانين أمينو ترانسفريز كا ديتشي أكا أو أمونيا لبايروفيتكا ياخد لجلوتاميتكا إجوزيتو بوسر بايروفيتكا وإيغوري بو ألانين وجلوتاميتكش كا نيتروجينكي اللي بويوا أغارتو بو ألفا كيتوغلوتريت اسم ألانين ديتو بو ليفر لليفرا دوباره لرقي ألانين أمينو ترانسفريزوا چي بسراده أمونياكي ليه كريتوا أمونياكي كلي كراو دوباره بايروفي دروسه بيتوا ولقل جلوتامي دوباره جلوتاميتك الليرا لرقي جلوتامي ديهيدروجينيزوا أغوريتو بو ألفا كيتوغلوتريت كأو أمونيا ليه كريتو أروابو يوريا سايكل إنجا بين باسي يوريا سايكل بكين بابزان يوريا سايكل شيا
ammonia freed in the liver by glutaminase or glutamate dehydrogenase كاتل الآن أو دو إنزيمة وإما أمونيا من فري كر لناو ليفرا will readily enter the urea cycle to be incorporated into urea أشتنا urea cycle بوي أو أمونيا ببيبا urea. A functioning urea cycle is essential for the disposal of nitrogen from catabolic process, and if this function occurs, the accumulation of ammonia can be life-threatening. طبعا سايكل زور گرنگە بۆ فڕێدانی نایترۆژین لە لاشەیە ئەگەر بێت و سايكل بەباشی کار نەکە ئەو کاتە بێتەوە accumulationی ئەمۆنیا و هەروە accumulationی ئەمۆنیا شتێکی زۆر threateningە. The urea cycle occurs in the liver باشە هەروەها هەمومان نەزانین کە urea cycle لە liverا ڕۆدا لە نێوان کێ و کێیە لە سێڵەکەیە لە نێوان مایتۆکۆندریا و لە نێوان cytosol cell ڕۆدا. The initial free ammonia diffuse through the mitochondrial membrane and is fixed with carbon dioxide in the form of bicarbonate during the initial step in this process. It is important to remember that the synthesis of urea is an anabolic process. Wata ATP بكاره هنا. Therefore, deficiency in ATP production can inhibit nitrogen disposal as well. كوتمان أجر بيتو nitrogen disposal بباشي نبه أو كاتا أبيته هوي life-threatening diseases. بابين باسي سايكلوكا بكين طبعا سايكلوكا أبي بزاني لما يتوكوندريايا تشيرو أدا ولا سايتوسوليشا تشيرو أدا لما يتوكوندريايا نيتروجينك لقل كربون دايوكسيدا يكجري بودرس كردني كاربيمويل فوسفيت كأمش لرجع إنزيمك وكريكا بيوتر كاربيمويل فوسفيت سينثيتيز 1 كأمش ليرة دو ATP أقربه دو ADP واتا دو ATP بكاره هنا لقل ويا كاربيمويل فوسفيتك لقل أورنيثينا يكجري بودروس كرني ستريلين أمش لرجع أورنيثين ترانس كاربوميليزوا أيش إنزيم كتيرة لدوايا أملا ميتوكوندريا أروات دروا ليرة ستريلينك لقل أسبرتيتا يكجري طبعا ليرة ATP بكاره هنده بودروس كردني أرجينو ساكسينات or أرجينينو ساكسينات فرقين أرجينينو ساكسينات سنتيز أم كردارة أنجام مدا ولا بيشوا أرجينينو ساكسينيز أما يندي شيئا بيتشانه أما سنتيز وات دروستي كا بلام أما شون بلي درجة إنزيمي كتروا كاتالايزيكا بو رياكشني كتر كأيش بريتيا لشي تشي دروسكا أرجينين دروسكا لقل فيماريتا كرات ستريك أسيد سايكلو أرجينينا كشامينيتا وكلا رجي أرجينيزوا دوشتي بدروسكا أورنيثين كدوبارة أشيتو ناو يوريا سايكل وتا أشيتو ناو أم سايكلا وهروها يوريا كلا رجي كدنيوا در أدريتا دروي لش و regulation urea cycle معناها This pathway is predominantly regulated at one key enzyme, carbamoyl phosphate synthetase 1. كواتا أم pathway بزوري للاين يك إنزيم وراك خريك يوش بريتي carbamoyl phosphate synthetase 1 كأميش أم إنزيم require تشيكا require N-acetyl glutamate يعني NAGS وكو تشي وكو allosteric activator بو تشي أما بابزانين أما تشيا ألي دروس كردني NAGS للاين أرجينينوا إنهان سكري كطبعا أرجينين تشيا intermediate يكا كلا يوريا سايكلا هي باشا أرجينين intermediate يكا كلا يوريا سايكلا هي أم أرجينينا وأكا NAGS زياتر دروس به وكاتك NAGS زياتر دروسة به طبعا لم كاتيا سايكلوكس شيا positive feedback لسر خوي هي كواتا حتى وكو ليوريا سايكلا أرجينيني زياتر دروس به أو كاتا NAGS زياتر دروسة به NAGS زياتريش وكو allosteric activator يكبو carbamoyl phosphate synthetase 1 كواتا carbamoyl phosphate synthetase 1 زياتر كاركا بمش carbamoyl phosphate زياتر دروسة به بمش يورياي زياتر دروسة به واتا positive feedback لسر خوي هي Unlike the other pathways discussed, the urea function
independent of hormonal control as it functions to dispose of nitrogen either from excess dietary source or from protein catabolism or turnover. كواتا إما ألين يوريا سايكل هيج hormonal control بسريوانية چکتو در کردنی أو أمينو أسيدية كيان لخواردنوا بردست هێناوە و زیادەیە یانی شەوەتە لە پرۆتین کەتەبۆلیزمەوە یان لە تێرنۆڤەری پرۆتینەکانەوە ئەمۆنیایەکی زۆر هاتوتە لاشەتەوە پێویستە دەربکرێ بۆیە hormonal control بەسەرەوە نییە. In the fasted state, this is especially important as the carbon skeletons produced are require a substrate for gluconeogenesis. لە کاتی بەڕۆژوبوونا بۆ نمونە ئەمە زۆر گرنگە بۆ ئەوەی ئەو کاربۆنی کە ئەمێنێتەوە لە ئەماینۆ ئەسیدەکە بەکار بهێنرێ بۆ دروستکردنی گلوکۆز و لە کاتی خواردنیشە بە هەمان شێوە گرنگە بۆ ئەوەی کە تۆ کاربۆن پوڵەکەت زیاد بکەی. واتە ammonia can be deaminated and contribute to the carbon pool. بە هەمان شێوە هەر ئەمۆنیاکە لە ئەماینۆ ئەسیدەکە لێکەیتەوە و هەروەها لەو کاتەیە ڕێژەی کاربۆن لە لاشەیە زیادەکە فری کاربۆن. ئەمیش سەمەری هەرو بابەتەیە ئەتوانن خۆتان سەیری بکەن. و ئێستا مەدەین باسی پەیکەرە کاربۆنیەکە ئەکەین. باسی ئەمۆنیاکەمان کرد کە چی بەسەرادێ، بەڵام ئێستا لێرە باسی پەیکەرە کاربۆنیەکە ئەکەین. Any amino acid can be converted into an intermediate of the citric acid cycle. واتە هەر ئەماینۆ ئەسیدێک ئێمە ئەتوانین بیگۆڕین بۆ مادەیە کە لە citric acid cycle بەکارهێنرێ. Once the amino group is removed, کاتێک کە ئەماین گروپەکەی لێ بێتەوە, usually by transamination, the alpha keto acid that remains is catalyzed by a pathway unique to act to that acid and consisting of one or more reactions. لو کاتێک کە تۆ ئەمۆنیاکەت لە ئەمینۆ ئەسیدەکە لێ کردەوە ئەمێنێتەوە چی؟ ئەمێنێتەوە کاربۆنەکە کە ئەو کاربۆنەش ئەتوانین بڵێن بەکارهێنرێتەوە لە کەتابۆلیزما یاخۆد بۆ دروستکردنی ئەلفا کیتۆ ئەسیدەکان بەکارهێنرێتەوە. For example, phenylalanine undergoes a series of 6 reactions before it's split into fumarate and acetoacetate. پێشەوەی کە phenylalanine بگۆڕێ بۆ fumarate کە ئینتەرمیدیەتێکی citric acid cycle و پێشەوەی کە بگۆڕێ بۆ acetoacetate کە ئەمە کیتۆن بەدیە پێویستی بە 6 reaction هەیە. ئەڵین کاتێک کە acetoacetate ئەبێ بگۆڕێ بۆ acetoacetyl coenzyme A و لە دوای ئەوە ئەو acetoacetyl coenzyme A ئەگۆڕێتەوە بۆ acetyl CoA before it enters the citric acid cycle. کاتە ئێستا ئێمە چیمان دروست کرد؟ acetyl CoA مان دروست کرد لەگەڵ fumaratیشمان دروست کرد بۆ citric acid cycle لەکێوە لە phenylalanine-ەوە. ئێمە ئەڵێن هەر ئەماینۆ ئەسیدێک دووس ئەماینۆ ئەسید کە بتوانێت conform any of the intermediates of carbohydrate metabolism can subsequently be converted to glucose via a metabolic pathway known as gluconeogenesis. کەواتە ئەڵێن هەر ئەماینۆ ئەسیدێک کە بتوانێت ئینتەرمیدیێتێک دروست بکا بۆ کاربۆهایدرێت مێتابۆلیزم ئێمە ئەتوانین ئەو کاربۆنە یاخود ئەو ئینتەرمیدیێتە بەکار بهێنین بۆ دروستکردنی گلوکۆز لە پاثوەیەکە کە پێوترێت گلوکۆنیۆجێنسیس کەوتمان بریتە لە دروستکردنی گلوکۆز لە نەن کاربۆهایدرێت سۆرسەوە ئاگادار بن. دووس ئەماینۆ ئەسید are called glucogenic amino acid. ئەو ئەماینۆ ئەسیدانە پێیانوترێت glucogenic amino acid. Amino acid that are converted to acetoacetyl-CoA or acetyl-CoA, which can be used for the synthesis of ketone bodies but not glucose, are called ketogenic amino acid. کەواتە ئەو ئەماینۆ ئەسیدانی کە ئێمە بتوانین بەکاریان بهێنین بۆ دروستکردنی acetoacetyl-CoA یان acetyl-CoA کە ئێمە بتوانین دواتر ئەوانە بەکاربێنین بۆ دروستکردنی کیتۆن بەدی نە گلوکۆز ئەوانە پێیانەوترێت کیتۆجێنیک ئەماینۆ ئەسید. و زۆربەی ئەماینۆ ئەسیدەکان لە هەردوو کەتەگۆریەکەن واتە هەم ئەبنا کیتۆجێنیک و هەم ئەبنە گلوکۆجێنیک جگە لە لویسین و لایسین نەبێ کە ئەمانە تەنها کیتۆجێنیکن واتە گلوکۆجێنیک نین. و لێرش ئەمەی بۆمان سەمەڕایز کردووە
بۆ نمونە لە لیویسین و لایسین و فینل ئەلەنین و تریپتۆفان و تایرۆسینەوە ئەمە ئەتوانین ئەسیتایل کۆئی دروست بکەین و ئایزۆ لیویسین و تریپتۆفان ئەسیتایل کۆئی دروست دەکەین. ئیتر ئێمە گەشتینە کۆتاییەکەی ئینشاءڵڵا ئەم بابەتانە ئەبێ خۆتان بیخوێنن ئەمانەی کە ماوە، چونکە بەڕاستی هەمووی لەبەرکردنەوە من ناتوانم ئێستای ڕوونکردنەوەیەکی واتان پێ بدەم و زۆریش گرنگ نییە، پێم وانییە ئەمانە لە ئێستایە بۆ لەبەرکردن بێ و ئەمیش سەمەری بابەتەکەی پێشووترە. و زۆر سپاس بۆ گوێگرتنتان، هیوادارم بەباشی تێگەشت بن. خواتان لەگەڵ.